سڵاو لە هەموو هاوڕێیان، چاوی هەمووتان ماچەکەم. بەڕێزان زۆر زۆر جار پرسیاری ئەوە لە ئێمە ئەکرێ بۆ قۆناغی تولەک چی بیرێ بە باڵندە باشە؟ تەڵەن ئەمە بۆ هەموو جۆرە باڵندەیەک وکو یەکە، تەنها ئەوە نەبێت ئەو باڵندانەی کەناری سوور نییە یاخود با بڵێین بڵێین ڕەنگی سوور وەرناگرێ بەس ڕەنگە سوورەکە جیاوازە، ئەگینا ئەمەی تر کە باسی ئەکەین هەمووی بۆ هەموو جۆرە باڵندەکانە بێ، بۆ کۆکتێلە بێ، بۆ غەندورە بێ، بۆ براکێتە بێ، بۆ بادجیە بێت، بۆ هەموو جۆرە باڵندەکان ئەبێت، بەس ئەوەیە سریلاکەکەی لەوانەیە جیاواز بێ، هەنێ تەیر هەیە هەنێ سریلاک هەیە بە شێوەیەکی کە بێت. تەبعەن بەڕێزان ئەم تێکەڵەیە 100% ئەمەی لێرە هەمووی سروشتیە، هەمووی سروشتیە، هەمووی بۆ قۆناغی تولەک گرنگترین با بڵێین خۆراکی تەواوکەر کە بیرەوە بە باڵندە بە هەموو جۆرەکانیەوە ئەم خواردنانەیە بۆ ئێسقان بەهێزکردن، بۆ پەڕ جوانکردن، بۆ گەشەکردنی پەڕ بە شێوەیەکی تەندروست جوان و تەندروست، بۆ گەشەکردنی با بڵێین ئێسقانەکان بە شێوەیەکی تەندروست، بۆ گەشەکردنی کۆئەندامەکانی ناوەوەی باڵندە بە شێوەیەکی تەندروست، بۆ کارکردنی کۆئەندامی هەرس بەتایبەتی ڕیخۆڵە، ئەمانە هەمووی ئیش لەسەر ئەوە ئەکات کە ڕیخۆڵە کاری خۆی بە باشی بکات لە ناو لەشی باڵندەکەیا کە ڕیخۆڵەکانی کێشەی نەبێت. تاوان یەکەیە کە باس دەکەین هەموویم ئامادە کردووە، من ئەگەر بیبینن ئامادەم کردووە، من هەموویم ئامادە کردووە. تەبعەن ئەمە با یەکەیەکە بیێنمە پێشەوە باشترێکە. ئەمە ئەنتیپیکایە، ئەمە ئەنتیپیکایە 100% هەموو ئەزانن ئەمە خۆراکێکی تەندروستە. ئەمە بێجگە لەو هەموو ڤیتامینات و لەو با بڵێین کانزایانەی کە تیایەتی، ئەو پێداویستیانەشی تیایە کە ئەبێتە هۆی پەڕلێکردنەوە، هەر بۆیە ناوەکەی خۆشی ئەوەیە. تەبعەن ئەمە 2 کیلۆ سریلاکم حازر کردووە من، ئەمە 2 کیلۆ سریلاکە ئامادەم کردووە یەکە یەکە با بڵێین ئەمەی کە حازرم کردووی کەینە ناوی، باسی یەکە یەکەی خۆراکانیشەکەین. ئەمە بۆ مەسەلەی پەڕلێکردنەوەیە 20 غرامە. تەبعەن ئەمە تیا ماوەتەوە لەبەرئەوەی لێرە جێگەی نابۆوە، ئەمە تیا ماوەتەوە 20 غرام بۆ 1-2 کیلۆ سریلاک، 10 غرام بۆ کیلۆیەک سریلاکە. ئەمە ئەنتیپیکە. زایدەن چیمانەیە؟ فیتۆبیۆل. بەڕێزان فیتۆبیۆل یەکێکە لە هەرە خواردنە گرنگەکان کە بە درێژایی ساڵی ئەتوانی بیری بە باڵندە. تەبعەن ئەگەی بینەمە ئەمە پێکهاتووە لە هاڕاوەی گەڵا و ڕەگی دار و کۆمەڵێ ڕووەک کە کاری ڕیخۆڵە بە باشی وای لێکات کاری خۆی بکات و ئەمە پرۆبایۆتیک بایۆتیکە، یانی بەکتریای سوودبەخش. ئەمانە زۆربەی بەکتریای سوودبەخش لە ناو ڕیخۆڵە بەهێز ئەکەن. ئەمە بەڕێزان فیتۆبیۆل ئەگەر بیرێ بە بووکە سوورە بۆ نموونە، یانی قیناعەکەی وەکو چۆن لە سروشتا سوورە بێت، تەبعەن لەگەڵ سریلاکا تێکەڵێکی بە شەرتە هیچ ڕەنگێکیشی تیا نییە. ئەمە بەس لەبەرئەوەی ئەمە خۆراکێکە کە باڵندە لە سروشتیشا ئەیخوات، قیناعەکەی بە تەواوەتی سوورە بێت. کۆمەڵێ برادەریشمان هەیە ئەگەر گوێیان لێمان بێ ئەوان تاقیان کردۆتەوە کە ئەمەیان ناوە فیتۆبیۆڵیان ناوە بە باڵندە بە بووکە سوورە، قیناعەکەی بە تەواوەتی سوور بووە. ئەمە خۆراکێکی سروشتیە بۆ کاتی تولەک، یعنی زۆر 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 باشە، بە درێژایی ساڵیش هەر باشە، بەڵام بۆ کاتی تول بە تولەک بە تایبەتی بۆ پەڕ زۆر زۆر زەڕورە و کوتمان بۆ ئێسقان بۆ ئەمیش ئەکەینە ناوی. ئەمەش فیتۆبیۆل. ئەوەی کە زۆر زۆر گرنگە دوای فیتۆبیۆل چییە؟ فێلبریلە. تەبعەن فێربریل ئەمە تایبەتە بە قۆناغی تولەک، ئەمە تایبەتە بە قۆناغی تولەک. تەبعەن ئەمە من 20 غرامم ئامادە کردووە لەبەرئەوەی من جێگەی نابێتەوە، هەر بە خۆی 20 گرام لەمە ئەکرێتە ناو یەک کیسە سریلاک، یعنی 1 کیلۆ سریلاکەوە 20 گرام. ئەمە لەبەرئەوەی هەموویم حازر کرد. ئەمە فیتۆ، ئەمە فێلبرێلە کە ئەم یەکێکە لە هەرە خۆراکە گرنگەکان بۆ کاتی تولەک کە بۆ پەڕ و بۆ ئێسقان و بۆ جوانی پەڕ و بۆ تەندروستی هەمووشی ئەمە سروشتیە. ئەمیشی تێ ئەکەین. دوای ئەو چییەت کە هەمووی زانن سیلی پڕۆ کەوی متمان بە درێژایی ساڵ ئەمە هاڕاوەی کەرتەشیە. کە پێی ئەڵێ بزور شەوک، ئەمە زۆر زۆر زەرورە کە بینێ بۆ کاری جگەر زۆر زۆر باشە، کاری جگەر بەهێزەکە. ئەمە بەڕێزان ئەشتوانیش سەیری کەین، ئەمە 100% سروشتیە، ئەمیش هاڕاوەی کەرکەشیە، دەکەینە ناوی 20 غرام. دوای ئەوە چیەت سیپ ڤیت کە مڵتی ڤیتامینە، کە ئەمیش پێویستە بە درێژایی ساڵەکەی ئێمە وتومانە لەگەڵ سریلاکا ئەتوانی بی بە باڵندە بە بێ هیچ کێشەیەک. ئەمیش 20 غراممان جیا کردوێتەوە بۆ 2 کیلۆ سریلاک. زائیدەن لیبیتۆ، ئەمیش بۆ جگەر زۆر زۆر باشە، ئیشتیهای تێرەکە ئەکاتەوە، کاری جگەر ڕێکەخا. ئەمیش 10 غرامی تێ ئەکەم، لەبەرەوەی سیلی پرۆکە من دایمە 20ی تێ ئەکەم. دوای ئەوەی یەنە سەر چی ڕەنگ، ئێمە لەبەرەوەی کەناریمان هەیە، کەناری ڕەنگمان هەیە، ئەبێ بینێ بە مۆزایکیش لە کاتی تولەکە ئەبێ بیرێتێ. ئەمە ئەمیش 10 غرام ڕەنگ نوێشیمان ڕشت، ئەیکەینە ناوی. ئەمە تێکەڵەکەی ئێستا بەڕێزان، ئەمەی کە ئێستا هەمووی بەیەکەوە من تێکەڵی یەکەم، هیچمان بیر نەچووە، نەخێر هەموویمان تێکردووە. ئەمە ئیتر نە پێویستی بە تۆوی چەکەرەیە بیتێ، هیچ شتێکی ناوێ، نە میوەی ئەیتێ، نە سەوزە ئەی بە تەیرەکە، هیچ شتێکی ناوێ ئەیتێ بۆ تەیرەکە بە درێژایی قۆناغی تولەک هەتا تەیرەکە تولەک تەواوەکات. ئەمە لەبەر دەمی تەیرەکانە ئەبێت بۆیان دائەنێی. ئیتر گەورە و بچووک هیچ جیاوازی نییە، هەچ جارێ بێچوو بێچوو کە جیاو کردەوە لە هەفتەی یەکەم خواردنێکی نەرمی ئەیتی، هەموومان ئەوە ئەزانین، لەبەرئەوەی کە تازە جیاو کردۆتەوە تۆوی چەکەرەی ئەتوانی بەیتێ، ئەتوانی ڕوسکی بەیتێ، ئەتوانی هەچ شتێکی بەیتێ، بەس گرنگ ئەوەیە لە دوای هەفتەی یەکەم و هەتا قۆناغی تولەک تەواوە بێت ئەمە ئەبێ بیرێ لەبەر دەمی تەیرا بێ، بەو شێوەیە ئەو تەیرە ڕەنگەکەی وا جوانە بێ. ئەوەی کە ئێمە گرنگ دایمە گلەی ئەوە ئەکەین ئەڵێین بۆچی کەناری لە ئەوروپایە زۆر تەیر هەیە لە ئەوروپا، با بڵێین ئەوەی کەناری سوور ئەڵێن ڕەنگەکەی زۆر جوانە بێ لای خۆمان وانیە، یاخۆ کەناری کە ئەڵێین پەڕ بڵێین دەن و قەوسەکانە هەر جۆرێکی کەیە، زێبرایە هەر جۆرێکی کەیە، ئێمە گلەی ئەوە ئەکەین ئەڵێین بۆچی لەوێ تەیریان پتەو و گەورە و پەڕیان جوانە، تەبعەن ئەمە وتمان زێبراش ڕەنگی تێ ناکەی، ئەوە بەم شێوەیە بەم خۆراکە ئەتوانی خۆراکێکی 100% سروشتی یەک مانگ لەسەر یەک ئەمە بەی بە تەیرەکە و دوای مانگێ تەیرەکە بگرە و سەیری ناوسکی کە ئەو کاتە ئەیبینیت کە جیاوازی ئەم خۆراکانە چییە کە سروشتیە زەرەری نییە بۆ ڕیخۆڵە و بۆ تەبعەن ئەمە بۆ ئەو تەیرانەش کە کێشەی پەڕیان هەیە. بۆ نمونە ئێمە زۆر جار هاوڕێیان لە کۆکتێلە یاخود بادجێ ئەڵێ تەیرەکانم کێشەی پەڕیان هەیە، ئەمە ئەو خواردنە تەواوکەرەیە کە 100% دەتوانی ئەمەی بیتێ کە ماوەی با بڵێین مانگە دوو مانگ بە پێی کێشەی پەڕەکە، ئەمە ئەو پێداویستیانەی هەمووی لە کانزا و لە ڤیتامینات و لە هەرچیەکی پێویستە بۆ قۆناغی تولەک. ئەم تێکەڵێکایەتی هەمووی بە شێوەیەکی تەوان ئاوای لێ دەگەر بیبینن بۆی نەڕژێتەوە لێمان، ئەم جارەش بەم شێوەی لێت ئەمە تێکەڵەکەی ئێستا بەم شێوەی لێیە. ئێمە ئیتر ڕۆژانە ئەمە دایەنین بۆ تەیرەکان. مەسەلەن دایەنین بۆ ئەم تەیرانە بەم شێوەی قاپەکەی یەنین، ئیتر ئەمە لە بەردەمیانە بێت. لەوانەیە بەخێوکەرێ پرسیار کا بڵێ چەند لە بەردەمیانە بمێنێتەوە، هەفتەیەکیش لە بەردەمیانە بمێنێتەوە، چەند دنیاش گەرم بێت هیچ کێشەیەکی نییە، چونکە ئەمە هەمووی تەڕ نەکراوە. ئەگەر بیبینن ئەو تەیرە چۆن یەکسەر هیوادارم دیار بێ ئەو بێچووە دەستەکا بە خواردنی. بە من بەس بۆ ئەوانم دانا، ئەوانی کە ئەگەر تەیرێکیش فێر نەبوو بوو ئەمە بخوات، ئەم تێکەڵێ بخوات، تەڵەن بۆی بیبینن ئەمە هەمووی خۆراکە تەواوکەرەکانە کە ئەیدێتێ، بەس ئەنتی پیکاکە نەبێ، ئەویش ئەنتی پیکاکە لەبەرەوەی بە کیسەی 20 گرامی لەلامە. ئەمە هەمووشی لە گیانی باڵندەی کاردیناڵ لە سلێمانی هەیە. هەچ بەڕێزێ ویستی ئێمە لە خزمەتتاین، چای هەمووتان ماچەکەین، هیوادارین توانیبێتمان ئەم بابەتە ڕوون بکەینەوە. هەچ بەڕێزێکیش هەچ پرسیارێکی هەبێ ئێمە لە خزمەتتاین، چای هەمووتان ماچەکەین، خواتان لەگەڵ.